تعالا بیرۆکەکی نوێ هەیە، بەڵام دەستپێکی سەد خانی وەک تێ زۆر دەگرم بە قست خانی لۆ چینێک دروست دەکەم. خەڵکەکەی مەسەلەن ژنومێتدا پارچە ئەرزە چانەیە، پێتر ئەو پارچە ئەرزە ئەم بۆ بنیاد دەنین و مانجێ لە هەتا هەتا ئیژانی 400 دلار دەدا، یعنی لە زیاتی پارەی کرێ بدا، ئەو پارە کرێی دەداتە قستی دروستکردنی خانووەکەی خۆی لەسەر ئەرزەکەی خۆی کە هەیەتی خانی بۆ بنیاد دەکەن.